الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين محمد وعلى آله وصحبه أجمعين. یاڕەبی خوایە ئەم قورئانە پیرۆزە بکە بە بەهاری دڵمان، بیکە بە نوری سینەمان، بیکە بە ڕەحمەت و بە ڕێپیشاندەری ژیانمان، بیکە بە هاودەنگمان لە قەبرا، بیکە بە تکاکارمان لە قیامەتا یا رب العالمین. دەرسێک ئەمڕۆ باس دەکەم هەرچەنە هەر وەکو عەرەب ئەڵێ العودة الى البدء یان علی البدء، واتە گەڕانەوە سەر سەرەتای یەکەم، هەر دەربارەی قورئان و ئیعجازی قورئان و ئایا ئیعجاز خۆی چی ئەگەیەنێ، ئەم وشەیە لە قورئانا چۆن تیکرار بۆتەوە. ئەوەی ئاشکرایە کە قورئان ئەو پەیامە پیرۆزەیە کە پێغەمبەر هێناوێتی عەلەیهی سەڵات وەسەلام کە تەحەدای هەموو مرۆڤایەتی لەو سەردەمە و لە سەردەمەکانی تر عەرەب و غەیرە عەرەب پێکردوون کە کێ ئەتوانێ وەکو ئەم قورئانە بهێنێتە کایەوە فەرموو با بێتە مەیدانەوە. ئەم مەوزوعانەش کە عیلاقەی بە ئیعجازەوە هەیە. ئەمەوێ ئەمشەو چەند لێکۆڵینەوەیەک دەربارەی وشەکان کە لە قورئانا چۆن تیکرار بوونەتە وشەی ئیعجاز و هەروەها ئەسڵی کە لە عەین و جیم و زای بەکارەهێنرێ دەربارەی ئەوانە ان شاء اللە موقەدیمەیەکە باس یەکەم ئەگەر وشک نەبێ ان شاء اللە دواییش دێینە سەر بابەتەکانی تر ئەگەر عومری ئەمانەت باقی بوو هەروەها ئەگەر ئازاد بووین. لە کتێبێک هەیە بە ناوی معجم مقاییس اللغە وەسێتەکەم بۆ هەر کەسێک کە عەرەبی بزانێ ئەو کتێبەی هەبێ کتێبێکە کابرایەک نووسیوێتی ناوی ابن الفارسە شەش مجلدە لە لوبنان و ئێران و لە زۆر جێگای تریش چاپ کراوە هەروەها کتێبێکی تر بە ناوی مفردات في غريب القرآن یەکێکە ڕاغیبی ئەسفهانی وش مجلدێکە هەروەها لە هەندێک چاپە دوو مجلدە لەگەڵ کتێبێکی تر بە ناوی الکلیات هی ابو البقاء کەفەویە ئەویش کتێبێکی زۆر نایابن ئەمانە یارمەتیدەری ئینسانی موسڵمانە بن بۆ تێگەیشتن لە قورئانەکە و کتێبی یەکەمیان معجم مقاییس اللغە شێوازێکی تایبەتی هەیە کە ئەگەڕێتەوە بۆ سەر ڕەگ و ڕیشاڵی وشە عەرەبیەکە هەتاکو ئەو سەردەمەی کە قورئان بەکاری هێناوە واتە لە جاهیلیەتا چۆن بەکار هاتووە چ مەعنایەکیان هەیە ئەم پیتانەی کە کەلیمە قورئانیەکەی لەسەر دائەمەزرێ ڕەگ و ڕیشاڵەکەی چەندیان ئەسڵن چەندیان قابیلی گۆڕان چەند مەعنا ئەگەیەنێ و پەیوەندیان بە یەکترەوە چییە ئێستا کە دێمە سەر وشەی ئیعجاز مەعلومە کە ئەمە لە عەجەزەوە هاتووە لە ئەسڵی وشەکە جا ئەگەر بڵێین فعلی ماضی ئەسڵن یان بڵێین مەسدەر ئەسڵە کە عەجزی پێ ئەوترێ ئەو کاتە وشەکانی تری ئیعجاز و ئەعجاز و موعجیزەت و عاجز و عجوز و ئەمانە هەروەها هەمووی لەمانەوە وەرگیرا وەکو ابن الفارس ئەڵێ ئەمە لە دوو مەعنا بەخشێنێ یەکێکیان دەلیلە لەسەر لاوازی بێدەسەڵاتی پەی پێنەبردن نەبوونی توانا وەکو ئەڵێ عجز يعجز عجزا فهو عاجز کە ئیسمی فاعلەکەی بێ بە عاجز ئەنجا ئەڵێن ئەعجزنی واتە وای لێکردم توانام نەبێ کە ئەژڵێن عاجز بم بە مەعنای کوردیەکە نا یەعنی زویر بم بەڵکو بە مەعنای عەرەبیەکەی ئەنجا لەوەشەوە وتراوە العجوز واتە یەکێ پیرەژن کە وردە وردە دەسەڵات و توانای نەماوە تووشی عەجزێک بووە هەروەها ئەڵێن عجزە یەعنی آخر ولد الشیخ یەعنی کابرایەک کە پیرە و ئاخر مناڵی کە ئەبێ بەو مناڵەش ئەوترێ عجزە. هەروەها دەلیلە لەسەر نهایەتی شت وەکو عجز ئەوان ئەو کاتە وترێ عجز کۆیەکەی بێ بە اعجاز اعجاز الامور یعنی نهایەتی ئەو شتە هەروەها کۆتایی یان دوایی یان پاشینەی بۆیە بە ئافرەتێک کە سمتی گەورە بێ عەیب نەیە ئەڵێن عەجیزە بە پیاویش ئەوترێ اعجز هەروەها کەوترێ العجزە یعنی ئەو گردەی کە لە سەحرایەکا دروست بێ و لمی لەسەر کۆ بێتەوە کە وردە وردە پتەوترە بێ و بەقوەترە بێتەوە. هەروەها بە مەعنای پەی پێنەبردن دێ واتە القصور عن الشیء وەکو ئەڵێ اعجزت فلانا یعنی وام لێ کرد بێتوانا ببێ ئەنجا لە قورئانیشا هاتووە لە سورەی مائیدە لە ئایەتی 31 ئەفەرموێ اعجزت ان اکون مثل هذا الغراب لە دوو کوڕەکەی سەیدنا ئادەمە کە یەکیان ئەوی تریانی کوشت بە تەقوا و دیندارەکە کوژرا پاشان شەقیەکەیان ئەویان کە ئەیویست عاجز بوو لەوەی کە نازانم چۆن ئایا وام لێ هاتووە نەزانم چۆن ئەم مەیتەی براکەم ئەشارمەوە ئەیخەمە گۆڕێکەوە یان چاڵێکەوە هەتاوەکو قەلەڕەشکەیەک هات و فێری کرد کە چۆن ئەرز هەڵەکەنێ و چۆن ئەتوانێ مەیتەکەی تیا بشارێتەوە یەکەمجار عاجزە دوایی قودرەتیشی هەیە لە هەمان کاتیشا کە عاجز بووە. ئیبن مەنظور کە خاوەنی کتێبی لسان العربە 4 ملیۆن و 700 و قسوور حەرفی تیا کەلیمەی تیایە ئەمەش کتێبێکی زۆر مەشهورە ئەویش لە چەند مەعنایەکەوە هێناوێتی عەجز بە مەعنای نەبوونی ئیرادە و عەزم و جەزمێکی بەهێز یان ویستێکی بەقوەت هەروەها لاواز بوون. هەروەها بێدەسەڵاتی، پەی پێنەبردن یان لەدەستدانی شتێک. سبقه وجعله عاجزا عن اللحاق به، ئاوا شەرحی ئەکا، یەعنی پێشی کەوت و وای لێکرد کە بێتوانا بمێنێ، وەکو لە مسابەقەی وەرزشا ئەیبینین یەکێک کە ئەکەوێتە پێش هەموویان ئەوانی تر نا عاجز ئەکا بەوەی کە بتوانن پێی بگەنەوە. هەر لەمەشەوە پێی وترا بۆ نمونە شعر، دێڕە شعر، دێڕی یەکەم پێی وترێ صدر، دێری دووەم پێی وترێ عجز، ئەمانەش هەروەها صدر بیت الشعر وعجزه. ئەمانە هەمووی لەو مەعنایانەوە هاتوون، بەڵام شتێک کە لە قورئانا زۆر موهیمە ئەوەیە کە عەجز نیشانەی دوو شت بووە، دائیمە بۆ دوو شت بەکار هاتووە، ئەمە لەو کەلیمانەیە کە پێیان ئەوترێ لە زمانی عەرەبییا کلمات الاضداد، واتە ئەو وشەی کە مەعنا و دژەکەشی ئەگەیەنێ، یەعنی بۆ نموونە کە ئەڵێین مەولا، مەولا یەعنی کۆیلە و یەعنی سەید، کە ئەڵێین هو مولانا وعلی اللە فلیتوکل المتوکلون، خوای پەروەردگار کە سەیدمانە، مەولامانە، هەروەها کە ئەڵێین مەولا بە مەعنای عەبد، یەعنی وەکو ئەڵێن سالم مەولا حوذەیفە یان مەولا فولان ابن عمر، ئەمە کە ئەوترێت تۆ کۆیلەی بۆ یا کەسێ بۆ کە لەبەر دەستیا ئیشی کردووە، لە هەمان کاتا ئەو دوو مەعنایە گەین، یا وشەی دینەکە خۆی کە ئەڵێین دانە واتە قهر وسلط وسیطر وغلب، بەم مەعنایانە دێ، واتە خستیە ژێر ڕکێفی خۆیەوە، زاڵ بوو بەسەریا، بە دەسەڵات توانی ملکەچی کا و بیهێنێتە ژێر ڕکێفی خۆی، مەعنا پێچەوانەکەشی بە هەمان شێوە، یەعنی چووە ژێر دەسەڵاتی، زەلیل بوو، بێ دەسەڵات بوو لەبەر دەستیا، ئەوەشیان کە بۆ عەبد بەکار هێنرێ بە مەعنای عبودیەت دێ، بە مەعنای خواپەرستی دێ. لەمەشەوە تەماشا کەین عەجز کە بەکارەهێنرێ، قوتی ئینسانە، مەسەلەن گەر شتێک بتێ پاڵی پێوە بنێی یەکەم جار بە دەست بە هێزێک ڕەد فعلەکەی دێتەوە سەر مەچەک و بازوو شان، دوایی قاچت لە ئەرزەکە قایمەکەی، دوایی گەر نەتتوانی سمتت لە دیوارێک قایمەکەی بۆ نمونە و پاڵ بەو شتەوە ئەنێی، واتە قوتەکە ئەم جارە کەوێتەوە سەر پشت. هەروەها کە وتراوە ئیعجازی ئیبل یەعنی پشت و سمتی کە زیاتر تینی بارەکە ئەکەوێتە سەر ئەو. هەروەها ئەوترێ ئیعجازی نەخل واتە قەدی دارخورما کە خوای گەورە بەکاری هێناوە بە مەعنای قەدی دارخورما لەگەڵ ئەو قوەتەشیا نەیتوانی ڕووبەڕووی ئەو ڕەشەبایە ببێتەوە کە بەرامبەری هاتووە. ئەنجا لێرە شتێکی موهیم هەیە کە ئینسان لە تەحەدای قورئانە لە بەربەرەکانی کردنەکەی قورئانە ئەوەیە بەربەرەکانێی زەعیفێک ناکە کە لە قودرەتی ئەسڵەن نەبێ یەعنی وەکو ئەوە نییە چۆن یەکێک بیەوێ مسابقە بکا خۆی لەشساغێکی وەرزشکارە لەگەڵ یەکێکی تر کە معەوقە لەسەر پاسکیلێک دانیشتووە پێی بڵێ وەرە با مسابقە بکەین چۆن ئەمە شتێکی نامەنتقیە و تەواو نییە قورئانیش بە هەمان شێوە کە هاتووە بەربەرەکانێ تەحەدای کەسانێکی کردووە کە ئەوانیش قودرەت و قابیلیەتێکیان لە خۆیانا شک بردووە کە ڕەنگە بتوانن بێنە ئەم مەیدانەوە کەوابوو فەرموو با بێن مادام بە قوەتن قورئان توانای ئەوان تاقیەکاتەوە لەبەر چاوی خۆیان و خەڵکی ئەوە ئەسەلمێنێ کە لەگەڵ توانایانا بێ دەسەڵات و بێ توانان ئەوە نوقتەیەکی موهیمە بۆیە لە حەدیسی پێغەمبەرا هاتووە علیە الصلوة والسلام لە ڕیوایەتی موسلیمە پێغەمبەر علیە الصلوة والسلام ئەفەرمێ أيعجز أحدكم أن يقرأ في ليلة ثلث القرآن ئەوە یەکێکتان وای لێ هاتوو ئەوەندە لاواز و بێدەسەڵات و بێتوانا بوو بێ نەتوانێ یەک لەسەر سێی قورئان لە شەوێکا بخوێنێ؟ تەبعەن سەحابەکان پێیان سەیر بوو، قالوا وكيف يقرأ ثلث القرآن، چۆن ئەتوانێ یەک لەسەر سێی قورئان لەو شەوە بخوێنێ؟ قال، پێغەمبەر علیە الصلاة والسلام فەرمووی، يقرأ قل هو الله أحد فإنها تعدل ثلث القرآن، قل هو الله أحد بخوێنێ ئەو کاتە یەک لەسەر سێی قورئانی خوێندووە. کەوابوو یەکەم جار هەستیان بە عەجز کرد، وتیان هەستیان بە بێدەسەڵاتی، بە بێتوانایی، بە ناتوانایی خۆیان کرد پاشان بە قوت بوونەوە لەوەی کە سەیرەکەن مادام قل هو اللە احد ثلثی قورئانەکەیە کەوابوو ئەتوانن. هەروەها لە مەسنەدی ئیمامی ئەحمەدا ڕەحمەتی خوای لێ بێ پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام ئەفەرمێ لە حەدیسێک ئەو ڕیوایەتی کردووە ئەفەرمێ ئەیعجز احدکم ان یکسب فی اليوم الف حسنە ئایا یەکێکتان وای لێ هاتووە کە ئەوەندە بێدەسەڵات بێ نەتوانێ لە ڕۆژێکا 1000 خێری دەست کەوێ؟ قالوا ومن یطیق ذلک کێ ئەمە ئەتوانێ ئەی پێغەمبەری خوا؟ قال یسبح مئة تسبیحە 100 جار بڵێ سبحان اللە فیکتب له الف حسنە ویمحی تمحی عنه الف سیئە هەروەها ئەمە کە ئەیخوێنێ 1000 حەسەنەی بۆ ئەنووسرێ و 1000 خراپەشی لەسەر ئەسڕرێتەوە.